هەڵگورد لەسەر تۆپە لێدانێکی بۆ هەڵگورد بەرامبەر ڕزگار ئەڵڵا لە هەڵگورد ناس دووبارە ئەڵڵا لە لێدانێکی ئێزگار جوان نابژوان دەڵێت چی هێرشەکە بەردەوامە لە پلەی سێم و چوارەمدا مەترسە گۆڵ يلا ليمان يلا ليمان امزاريان نياز برابر رزقار الله لنياز ايوان جول ياخذ جول بوم الله لبيروت سلام الله لياخذ سلام يلا شيفان برابر رزقار والله محمد عارف يلا ناصر الله لناصر سيروان فاستلينك الله لسيروان فێرگه ورشي بحركه الله لمسته جول هنقاو بنين هيشو لاكو جانتو وڵای لە یەکەمەوە ئێمە زۆر هەوڵمان بوونێکی زۆرماندا هەموو ڕۆژە تەمرینمانە کرد و دەستخۆش لە مامۆستا یاسین و مامۆستا فەرمان و دەستخۆش لە مامۆستا هیوا دەکەم بۆ دابینکردنی یاریگا و شوێنی خۆگۆڕین و هەموو شتێک سیقەشمان زۆر بەخۆ ببێنەوە ببینە پاڵەوانیە و دەوریە و ئیتر یەکلاکەرەوەیە هەرێ وەڵای زۆر دڵخۆشم چکە پارەش هەتا دووەم چوین لەمانتوانین سەرکەوتین بەڵام ئەو ساری یەکەمی زۆر دڵخۆشین پێشەکی ئێمە ئاستێکی زۆر باشمان پێشکەش کرد بەڵام چ بکەین شەنسی یاوەرمان نەبوو ئینشاڵڵا بۆ پاڵەوانێکی تر بۆ ساڵێکی تر ئەنجامێکی باشمان دەبێت ئێمە توانیمان تاوەکو یاری کۆتایی بین بەڵام چی بکەین شەنسی یاوەرمان نەدەبوو لە لێدانەکانی کلاکەرەوە دەوڵاندمان بەڵام دەورێکی زۆر خۆش بوو خۆشیمان زۆر لێ دیت ناخۆشیشمان دیت